زۆرجار لە کەسە بەتەمەنەکان بیستوومانە کاڵێن لەو ڕۆژەی خوێنی مەلیکە بچکۆل مەلیک فەیسەڵی دووەم لە عێراق ڕژاوە وڵات خێر و خۆشی بەخۆوە نەبینیوە و هەرگیزیش خێر و خۆشی بەخۆوە نابینێ. هەرچەندە ئەم وتەیە تەنیا قسەی سەرزارە و لە کۆڕ و کۆبوونەوەکان بازەکرێ، بەڵام جۆرێک لە ڕاستی تێدایە و سەردەمێکی زۆر عراق هیچ خێر و خۆشیێکی بەخۆوە نەبینیوە و بەردەوام لە کێشە و ململانەی ئاڵۆزدایە. تەنانەت ئەو کاتانەشی کە هیوایەک هەیە بۆ ئەوەی دۆخی عراق گۆڕانکاری بەسەردا بێ و خێر و خۆشی بۆ خەڵکەکەی بگەڕێتەوە، ڕووداوێکی چاوەڕوان نەکراو ڕوودا و هەموو شتێک بەباری خراپ ئاوەژووە بێتەوە. ئێستا لە عراق مشتومڕێکی زۆر بۆ جێبەجێکردنی پرۆژەی بەندەری فاوی گەورە هەیە کە کۆمەڵێک ناڕوونی لەبارەی داهاتووی پرۆژەکە هێناوەتە ئارە بە تایبەت لەژێر ڕۆژنایی تەنگژەکانی نێوان کۆمپانیای دایۆی کۆریای باشوور و حکوومەتی عراق. وەزارەتی گواستنەوەی عراق دووچاری جۆرێک لە شەڵەژان هاتووە لەبارەی چارەنووسی ڕۆژەی بەندەری فاوی گەورە کەوا بڕیار بوو ببێتە چارەسەرێکی ستراتیژی بۆ کێشەکانی هەناردەکردن. لە ساڵی 2010 عراق زنجیرەیەک گرێبەستی لەگەڵ کۆمپانیەکانی ئیتالیا، کۆریای باشوور و یۆناندا واژۆ کرد بە مەبەستی دروستکردنی بەندەرێک لە سەرکەنداوی عەرەب بە تێچووی نزیکەی 4,500,000,000 دۆلاری ئەمریکایی. هەموو ئەو گرێبەستانە وەک ئەوە بەڕێوە نەچوون کە پێشتر ڕێککەوتنیان لەسەرکرا. ئەوە ژەگەڕێتەوە بۆ ناکۆچیە سیاسیەکان و قەیرانەکانی دارایی و ئاسایش لە عێراق. ئەوە بوو لە ساڵی 2018 هەندێک لەو گرێبەستانە لەگەڵ کۆمپانیای دایۆی کۆری چالاکرانەوە. دروستکردنی بەندەری فاو بە دەرگایەکی گەورە دەئەنرێت بەڕووی چالاکی ئابووری وڵات و گواستنەوەی کاڵای نێودەوڵەتی کە جێبەجێکردنیش یەکێک بوو لە داواکاریەکانی هاوڵاتیانی عراق کاتێک لە تشرینی یەکەمی 2019 دەستیان بە خۆپیشاندان کرد. سەرەتا کۆمپانیای دایۆ سەرکەوتنی بەدەستهێنا لە جێبەجێکردنی یەکێک لە گەورەترین پرۆژەکانی شەپۆلشکێن لە جیهاندا، بەڵام ڕووداوێک لە ناوەڕاستی مانجی ڕابرد و پرۆژەکەی خستە دۆخێکی گوماناوی. ڕووداوەکەشەوە بوو بەڕێوەبەری کۆمپانیای دایۆی بەرپرس لە جێبەجێکردنی پرۆژەی فاو بە مردویی لە نزیک شوێنی کارەکەی دۆزرایەوە. ڕووداوی مردنی بەڕێوەبەرەکەی دایۆ مشتومڕێکی زۆری بەدوای خۆی داهێنا. بە جۆرێک چەندین لایەن بە تاوانی کوشتنی تۆمەتبار کران. بە نمونە چەند لایەنێکی سیاسی تۆمەتەکەیان خستە پاڵ میلیشیاشیعەکانی سەر بە ئێران بەو پێی بەڕێوەبەرەکە پێشتر ڕەتی کردبووەوە بیان کاتە هاوبەش لە دەستکەوتی بەندەری فاو. چەند سەرچاوەیەک ئاماژەیان بەوە کردووە. سەرکردایەتی میلیشیاکان چاویان بە بەڕێوەبەرەکەی کۆریای باشوور کەوتووە و داوایان لێکردووە گرێبەستی لاوەچیان لە میانی پرۆژەی بەندەری فاو لەگەڵ واژوو بکات، بەڵام ئەو ڕەتی کردوەتەوە. چەند سەرچاوەیەکیش لە کەسانی نزیک لە بەڕێوەبەرەکە باز دەواکەن بە چەند ڕۆژێک بەر لە مردنی ڕوبەڕووی چەندین فشار بووەتەوە بەبێ ئەوەی ئاشکرای بکەن چێبوون ئەو لایەنانەی شاریان خستوتە سەر بەڕێوەبەرەکەی دایۆ. بۆیە جەخت دەکەنەوە مردنەکەی پەیوەندی بە دۆسیەی بەندەری فاوەوە هەیە. لە سەرەتای ئەم مانگە هەواڵی کۆتایی هێنان بە گرێبەستی بەندەری فاوی گەورە لەگەڵ کۆمپانیای دایۆ ڕاگەیەنرا. دوای سێ ڕۆژ لەو هەواڵەش ناسر حسێن شبەلی وەزیری گواستنەوەی عراق ڕایگەیاند بەغدا گەیشتە ئەو بڕوایی کۆمپانیاکە ناتوانێت بەندەری فاو بەو تایبەتمەندیانی عراق ئەیەوێت دروست بکات. بەڵام چەند سەرچاوەیەکە ئاگەیان لە وردەکاری دۆسیەکەیە باز دەواکەن ئەو گرێبەستە لەگەڵ کۆمپانیای دایۆ واژۆ کراوە. نرخێک لە خۆگرێت جیاوازە لەو نرخەی وەزارەتی گواستنەوەی عراق ئەوێت بیدا. پێچێت وەزارەتی گواستنەوە ئەم تاکتیکەی بۆ ئەوە بەکارهێنابێت تاوا لە کۆمپانیای دایۆ بکات واز لە کارەکانی بێنێ و بکشێتەوە بەتایبەت لە دوای مردنی بەڕێوەبەری پێشووی کۆمپانیاکە.